سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران، بەخێربن بۆ ئەڵلقەیەکی نوێی 01 ژیری. ئەمڕۆ ئەڵلقەی 262 تۆمار دەکەم، 19 هەفتە، هەروەها بەرواری شەممەیە. هەرچەندە لەوانەیە یەکشەم ڤیدیۆیەکە بڵاو بکرێتەوە، بزەبت نازانم، بەڵام هەوڵ دەدەم ڤیدیۆی سەرنجڕاکێشتان بۆ دروست بکەم. لەگەڵ ئەوەش سەیری background م کەم، فەوزایەش لە عاردیکەتیە ستودیۆیەکەم. وعدم دابوو کە لە ماوەی چەند هەفتەی ڕابردوو، پێیان مانج ڕابردوو، هەدەم ستودیۆ دەگوازمەوە، بەرەی ماڵ دەگوازمەوە و ئەوە ستودیۆ نوێیەکەیە. جارێ 0 کیلۆمەترە، هێشتا هیچم لێ نەکردیە، تەنیا شتەکانم دانایە بەس بۆ ئەوی ڤیدیۆ تۆمار بکەم. و ئیشاڵڵا لە ئەڵقەکانی داهاتوو و ئەکید من لەوەی 100% ڤیدیۆی زۆر سەرنجڕاکێش لەم ستودیۆیە دەبینن ئینشاءاللە. بەڵام تۆزێک کاتم پێویستە بتوانم ئێرە ڕێک بێخم، وەروە ژیانی خۆتان زان زۆر زۆر سەرقاڵە. So تکا دەکەم دگمە like، subscribe لەبیر نەکەن. با دەست پێ بکەین. خۆشەویستان، دەربارەی نرخی یاریەکان لەم هەفتەیە، FC 26 یاخود FC 26 نوێ ئێستا دەتوانانی pre-order بکەیت تەنیا بە 50,000 لەسەر PS5 بە شێوەی active، تەنیا بە 35,000 تەنیا بە ڕێگەی PS4 active و بە 40,000 نە لە ناوە کامەند. واتە FC 26 کاتێک کە بڵاو دەکرێتەوە لە پایزی ئەمساڵ، تۆ دەتوانی بە هەرزانترین نرخ لە ڕێگەی مستەر شۆپەوە بەدەستی بخەی. توانین نامە لۆ مستەر شۆپ بنێرن لە ڕێگەی social media وە، بڵێن لەلایەن ژیرەوە هاتوون. هەروە Plus ی premium بۆ 24 مانگ نرخی 170,000 لەسەر PS5 active، 60,000 دینارە لەسەر PS4 active و لە ناو account یش بە 100,000 دینارە بۆ ماوەی 24 مانگ، واتە 2 ساڵ. بۆ یەک ساڵیش 120,000 دینارە premium کە هەموو مواسفاتەکان لە خۆڵ دەگرێ، بە PS3 و cloud یشەوە، بە stream یشەوە. لەسەر PS5 بە 120,000 دینارە، لەسەر PS4 بە 45,000 دینارە، ناو account یش بە 70,000. لەو نرخانە هەرزانترمان نییە لە هەموو بازار بگەڕێی، بۆیە باشترین نرخ لە ڕێگەی مستەر شۆپەوە ئێستا بەدەستی بخەن. سوپاس بۆ مستەر شۆپ بۆ سپۆنسەریکردنی مەڵقەی پرۆگرامی 01 ژیری. سەرەتا گەورەترین ئەو یارانەی لەم هەفتەیە بڵاوکرانەوە لە بۆ ئامێری نینتندۆ سویچ 2، کە دەڵێن ژیر زۆر بەکەین باش سویچ دەکەی، بەڵام ئەو باسی دەکەم، بەڵام چ بکەم، خەتای من نییە، جمهوری لە کوردستان بەو شێوازە زۆر نییە. بەڵام یاریەکانیشی لەسەر بڵاو دەکردنەوە، یاری تۆپەکان باس دەکەم نەک یاری بچووکان یاخود ئەو یارانەی کە port دەکرێن. ئێستا یاریی نوێمان هەیە، یاریی نوێی دۆنکی کۆنگمان هەیە بەناوی دۆنکی کۆنگ بنانزا، کە نیتندۆ ماوەیەکی زۆرە گرنگی بن دۆنکی کۆنگ نەدەدا، گرنگی پێدا، بەڵام وەکو یاریی گەورە و زەبەلاحی هاوشێوەی سوپەر ماریۆ یاخود لێجند ئۆف زێلدا. ئێستا دۆنکی کۆنگێکمان هەیە کە نمرەی 90% بەدەستهێناوە لە مێتاکریتیک و gamer انیش 9.2یان پێداوە. کاتە دەڵێن یەکێکە لە یاریە ناوازەکانی ئەمساڵ، بەتایبەتیش میکانیکی تێکشکانی هەموو شتێک و چوونە ڕۆچوونی یاخود چوونە ژێر زەوی، بەردەوام توانی شتەکان تێک بشکێنی یاخود توانی هەموو شتێک تێک بشکێنی. پێما بێ سنوورێکی زۆر زۆر کەمی هەیە، گەر ناتوانانی هەموو شتێ ئەنجام دەی لەم یاریە، وەکو تێکشکان و ڕووخاندن، کە لەسەر ئامێرێکی وەکو نینتندۆ سویچ 2 دەتوانێت شتە بکەی سەرنجا کێشە. دەربارەی چیرۆک، چیرۆکانیان هاوشێوەی یاریەکانی سوپەر ماریۆ ئەوانەیە، یان چیرۆکیان زۆر سادەیە، تەنیا باسی ئەوە دەکەن کە دۆنکی کۆنگ لەگەڵ ئەو کچەی لەگەڵیتی بێکەوە دەبێ بستنە ناو چەقی زەوی بۆ ئەوەی شتێک بەدەست بێنن. جا شتەکە چییە من نازانم و spoil یش ناکەم، تەنیا ئەوەندەی لەسەر سادەی بستە ناو چەقی زەوی. So گەشتێکە بە ناو چەقی زەوی. پێشوازەکان لی زۆر باشە، gamer ان زۆریان بەدڵە و ئەگەر نینتندۆ سویچ 2 هەیە، من هێشتا نەم کڕیوە، ئەو یاریە 100% شایەنی تاقیکردنەوەیە. دەربارەی یاریە نوێیەکەی سێگا بە ناوی شادۆ لایبرنت، کە تێکەڵەیەکی مێترۆید پرایم و وەروە یاریە بەناوبانکی پاکمانە، پێشوازەکان لی زۆر باش نییە بەڕاستی، 69 بەدەستێناوە کە ژمارەیەکی نۆیسە. بەس مهم ژمارەکان زۆر باش نین، gamer ان زۆریان بەدڵنیان. گەورەترین کێشەش لەگەڵی ئەوەیەکەوە دەڵێن mixing ەکەی زۆر زۆر باش نییە، مەسەلەن لە style ی مێترۆید پرایم وەکو مێترۆید ڤینیا لەو جۆرە style انە، لەگەڵ یاری پاکمان دەڵێ mixing ەکەی باش نییە، gameplay زۆر سادەیە یاخود زۆر زۆر چێژبەخش نییە. بەگشتی سێگا زیندووبوونەوەکەی یەکەم یاری بە باشی بەڕێوە نەچووە. لەگەڵ ئەوەش یاریی دیکەشمان هەیە بەناوی مۆنۆمێنت ڤالی، کە لەسەر مۆبایل زۆر زۆر بەناوبانگە، سەر مۆبایل و ئایپاد. بەشی سێم ئەو یاریە کە نزیکەی پار ساڵ بشتە چیوا بڵاو کرایەوە لەسەر مۆبایل و تابلێتی یاخود ئایپادی، ئێستا دێتە سەر پلەیستەیشن و ئێکس بۆکس و ئۆرە PC بە ناوی مۆنۆمێنت ڤالی 3. لەم هەفتەیە بەردەست دەبێت. یاریی پڕمەتەڵیە، من عاشقی بووم لەسەر مۆبایلی، ماوەیەکی زۆرە لە بەشی یەکەم و دووەم نەکردیە، بەشی سێمیش هاتووە بەڵام نەمکردیە. لەسەر چ پێ دەڵێن پلەیستەیشن و ئێکس بۆکس بە خۆتان توان تاقی بکەنەوە. بێمە سەر یاریی دیکە بەناوی ویل وۆرڵد، کە زۆر قەشەنگ دیارە، بەڵام من بە پێشبینی من، ینی بە بۆچوونی من، پێویست بوو ئەو یاری لەسەر گەیم پاس. یان Plus ی بەردەست بە. پێشم وایە لەسەر Game Pass یان Plus یان بەردەست دەبی، ئەگەر بەردەستیش نەبووبی هەڵە نەبم. ئێستانیش کە دێنە سەر Game Pass بزەبت دیاریەکان بیر نییە، بەڵام یاریی ناوازەیە، لێخوڕینی بایسکیلە و ئەو بایسکیلەش بە ئارەزووی خۆتان شێوەی بگۆڕی، بەهێزتر و باشتری بکەی بە تێپەڕبوونی کات، گەشت دەکەی بە ناو location ێکی گەورە. سەرنجڕاکێش دیارە لەم هەفتەیە لەسەر تای پلاتفۆرمەکان بەردەست دەبێت. وەکو یاری زەبەلاح، یاریی نیمچە زەبەلاحمان هەیە، نەک زۆر زۆر گەورە، بە ناوی Killing Floor 3. نازانم لە کوردستان چییە، بەشی یەکەم و دووەمی کردیە، بەڵام بەشی سێیەمی لەم هەفتەیە بەردەست دەبێت کە قەشەنگ دیارە. بزانین نمرەکانی چۆن دەبێت، لە هەفتەی داهاتوو زیاتری لەسەر باس دەکەم. دەربارەی یاری زەبەلاحی چینیش، یاریی نوێمان هەیە بە ناوی Wuchang Fallen Feathers کە یاریی Souls-like ە، زیاتر gamer انی PC کەیفیان بەو یاریە دێ، بەڵام لەسەر console یش بێگومان لەسەر پێم لە ڕێگەی Game Pass ی بەردەست دەبێت، دەتوانی بە نرخێکی زۆر گونجاو تاقیکەیتەوە. هەفتەی داهاتوو زیاتر لەسەر زانین، چونکە هێشتا زۆری سەر نازانین ئایا یاریەکە باشە خراپە، چەند باشە چەند خراپە. چاو هەفتەی داهاتوو باسی دەکەم. یاریەکانی Game Pass یش بۆ هەفتەیە Grounded 2 دێتە سەر Ultimate و PC، Wuchang Fallen Feathers تازە باسم کرد دێتە سەر Ultimate و PC، واتە سێ Xbox و PC بەردەست دەبی. Farming Simulator 25 کە یاریش زۆر زۆر چێژ بەخشە، ئەگەر حەزتان بە چێڵگەیە، دروستکردنی چێڵگەشتانە تاقیکەنەوە. Wheel World وەکو تازە باسم کرد ئەو یاریە دێت سەر Game Pass ی کە زۆر دڵخۆشم لەبەرەوەی تاقی دەکەمەوە. Abiotic Factor هەدێتە سەر Game Pass ی و دێتە سەر PlayStation Plus Extra ش پێم وابی. RoboCop دێتە سەر Game Pass ی، My Friendly Neighborhood ئەو یاریش سەر Game Pass ی و Back to the Dawn کە یاریی دیکەیە. Okay، یەک لەو یارانی کە gamer ێکی زۆر زۆر لە جیهان چاوەڕوانی بوون بێتە سەر Plus یان Game Pass ی لەم هەفتەیە بەردەست دەبی کە پێشوازیی باشی لێکراوە پێش چونکە یاریەکە خۆی بەردەست بووە. یاری Back to the Dawn ە. Back to the Dawn یاریی هەڵاتنە لە زیندان، یاخود وەکو زنجیری زیندانی گەورە هەڵاتنە لە زیندان، ڕاستە بە شێوەی ئاژەڵە یاری دەکەی، بەڵام یاریی زۆر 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 پێشوازی لێکراوە. من خۆم نەم کردووە، نازانم چەند باشە چەند خراپە بە بۆچوونی خۆم، بەڵام پێشوازی لێکراوە، gamer ێکی زۆر چاوەڕوانە. بۆ ئێوەی خۆشەویست chance ێکی پێ بدەن بزانم یاریە چۆنە. بێمە سەر هەواڵەکانی PlayStation و گەورەترین هەواڵی ئەم هەفتەیەش کە شەشی زۆر زۆر سەرنجڕاکێش بوو، لەبەرئەوەی لەم هەفتەیە جەیسن شرایەر ڕۆژنامەنووسی بەناوبانگ بە فەرمی ڕایگەیاند کەەوە یاری داهاتووی سانتا مۆنیکا و کۆری بارلۆگ IP ەکی نوێ نییە یاخود زنجیرە یاریی نوێ نییە، بەڵام لە هەمان کاتیشدا نەیوت زنجیرە یاریی کۆنە. زنجیرە یاریی نوێ نییە واتە چی؟ واتە تەواوکەری یەکێ لە یاریەکانی سانتا مۆنیکایە. دەڵێت چەندی ساڵە ئەو دەنگۆی هەیە کەوا کۆری بارلۆگ سەرپەرشتی زنجیرە یاری یاخود سەرپەرشتی IP ەکی نوێ دەکەم و IP ەکەش چۆن دەڵێی sci-fi یە، خەیاڵ زانستیە، بەڵام پێدەچێ یاریەکە لەوانەیە هەر God of War بێ و پێشبینیەکانیش بەگومان وانەکەەوە God of War ی میسر بێ یاخود Egypt بێ یان Egypt ە یان mythology شی دیکەی لە جیهانە کە تاوەکو ئێستا دەستیان لێ نەدایە. تاوەکو ئێستا تەنیا mythology یۆنانی و وەروە Norse یاخود Norse mythology یان باس کردووە، زۆر شتی دیکەش ما بتوانن باسی بکەم، بە تایبەتی ئەمریکای لاتینی یەکی لە بەقوەتی mythology یەکانیان هەیە. mythology ڕوسیمان هەیە، mythology بابیلۆنمان هەیە، لە مەنتیقەی ما mythology ئاشووریەکانیان هەیە کە پێن Assyrian mythology کە مەنتیقەی مەیە، یاخود لە عێراق بابیلۆنت هەیە و لە چ پێ دەڵێن لە مسر Egypt مان هەیە، Egypt mythology، Egyptian mythology، کاتە زۆرمان هەیە. کاتە تاوەکو ئێستا پێمان وابوو کەوا یاری نوێیەکەی کۆری بارلۆگ خەیاڵی زانستیە و IP ێکی نوێیە، بەڵام پێناچێ یەکەم خەیاڵی زانستی بێ، دووەمیش پێناچێکەوە یاریەکە تەواو نوێ بێت، چونکە جەیسن شرایەر لەم هەفتەیە ڕێگە. جەیسن شرایەر دەڵێ I'll put it this way، دەڵێ بەم شێوەیە دەری دەبڕم، it's not a new IP، دەڵێ ما یاریش زنجیرە یاریی نوێ نییە کە تاوەکو ئێستا دروست نەکەوتە، IP ێکی نوێ نییە. Maybe that's why people are confused، دەڵێ but it might feel like one، دەڵێ هەرچەندە IP ێکی نوێ نییە، بەڵام دەڵێ هەست دەکەی IP ێکی نوێیە، واتە لاین تاوکەر یاریەک بی، بەڵام بە شێوازێک گۆڕانکاریی گەورەی بەسەردا دێ هەست دەکەی زنجیرە یاریی نوێیە، بەڵام زنجیرە یاریی نوێ نییە. Maybe that's why people are confused، دەڵێ بۆیە پێم وایە بەش خەڵکی لیان شێواوە. Please don't ask me more question about this، دەڵێ تکایە پرسیاری زیاترم لەسەر مەکەن. If I wind up reporting more information at any point the future I'll be an article، دەڵێ ئەگەر ویستم زانیاری زیاتر لەسەر باس بکەم لە ڕێگەی article ێک یاخود مەقالەیەک لەناو وێبسایتی بلومبرگ باسی دەکە. And that's sci-fi stuff، دەڵێ ئەو شتانێک خەڵکی باسی دەکە لەسەر بابەتی خەیاڵی زانستی، دەڵێ that people have apparently believed for years now it's nonsense، دەڵێ ئەو شتێک کە خەڵکی باوەڕیان پێ دەکرد بە ماوەی چەندین ساڵ کە یاریەکە خەیاڵی زانستیە، دەڵێ شتی وان نییە یاریەکە. درێژە پێدەری زنجیرە یاریەکە، یعنی بە کورتی مختصری ئەو قسەی دەکە کە پێشبینی من وایە God of War ی داهاتوو بێ، لەبەرەوەی سانتا مۆنیکا زنجیرە یاری دیکەی گەورەی چی دیکەیان هەیە بتوانن لەم حاڵ و وەزعدا پلیستیشن ڕازی بکەن کەوا ڕووناکی سەوزی بۆ هەڵبکە دروستی بکە و gamer انی ژیان ڕازی بێت جگە لە کرەیتۆس و God of War. So یانەوە تێکەوە بە کرەیتۆس یاری دەکەی یانەوە تێکەوە بەڕاستی یاریەکە بە شێوازێک بە زەخمی دروست کراوەکەەوە هەست دەکەی یاریی تەواو نوێ. So هیوادارم قسەکەی جەیسن شرایەر بە زووترین کات معلومات زیاترمان لەسەر پێ بدە بزانین یاریەکە چییە باسی چی دەکەم و زۆر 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 چاوەڕوانم بەڕاستی. زانیارە چونەمان هێنە سەر Ghost of Yotei لەم هەفتەیە کەوا دەرهێنەری یاریەکە ڕایگەیاندکەوە لە یاریەکە میکانیکی stance لا دەدەن. میکانیکی stance چییە؟ میکانیکی stance کاتێک کە لە تۆ لە یاری Ghost of Tsushima کاتێک دەچیتە ڕووبەڕووی کەسێک دەبیتەوە دوگمەیەکت دادەکردە بۆ standoff کەوا ئەو stance ە وای لێ دەکردی کەوا خوێنەکەت بە شێ تۆپ تۆپەکان پڕ دەبوو بە چەند حرەکەیەک ئەگەر بە دروستی حرەکانت کردبە دەتوانیت چوار بۆ پێنج کەس لە کاتێکدا لە ناو بی واتە شەڕی ڕووبەڕووبوونەوەی ساموڕایی بوو. دەرهێنەری ئەو یاری دەڵێ ئەم میکانیکەمان لاداوە لەبەر خاتری ئەو جۆرە چەک و ئەسلیحانەی کە کارکتەری ئاتسو پێیتی واتە پێویستی نەدەکرد stance ی هەبی کە بە بڕای من stance ش زۆر زۆر سەرنجڕاکێش بوو بەڵام زۆر پەیوەندی بە چیرۆکی Ghost of Tsushima ی هەبوو چونکە چیرۆکی Ghost of Tsushima ی لەبیر نەکەین ئەوەیەکەوە تۆ یا بە ساموڕای یاری دەکەی دەبێت ڕووبەڕوو شەڕ بکەی یاخود بە شێوەی ghost یاری دەکەی یاخود بە شێوەی چۆن دەڵێت تارمایی یاری بکەی کەوا دەبێت لە تاریکیەوە شەڕ بکەی و نابێت ڕووبەڕوویان ببیتەوە. لە یاریەکە ئەوە میکانیکی یاریەکە بوو هەروە چیرۆکی یاریەکەش بکەوە دەبێت لایەنێکە و ژێری لە کۆتایەکەش لایەنەکە جێبەجێ دەکەی و تا چیرۆکە بەلایەکدا دەبا. So okay تێدەگەم لەبەر چ حاڵەتێک ئەو کاریان کردووە بەڵام ئایا تاچەند پێویستە لای بدەن و لای نەدەن نازانم بەڵام تاوەکو ئێستا Ghost of Yotei زۆر سەرنجڕاکێش دیارە چەکۆستیەکان سەرنجڕاکێش دیارە. So بزانین دا چ ڕوو دەدەن و چی دیکە دەکەن. هەر قسەکردن لەسەر Ghost of Tsushima ش لەم هەفتەیە یاری Ghost of Tsushima تەمەنی دەبێتە 5 ساڵ. زۆر زۆر دڵخۆشم کە 5 ساڵ بەسەر تەمەنی Ghost of Tsushima تێپەڕ دەبێ و یادگارێکی خۆشمان لەگەڵی هێلۆی دەڵێن دڵخۆشم بەڵام زۆر بە خێراییش کات تێپەڕ دەبێتەوە. حەز دەکەم دوێنێ یاخود پێرێ یا مانج ڕابردوو بوو کە Ghost of Tsushima بڵاو کرایەوە کەچی پێنج دانە ساڵە بڵاو کراوەتەوە. ئێستاش لە بیرمە کە review م لە بۆی کرد کە یاریەکەم تەواو کرد عاشقی میوزیکەی بووم تەنانەت ئێستاش review ەکەی خۆم لە بیرە وتم یاری Ghost of Tsushima ڕاستە لە هەموو لایەنێک لە Red Dead یاخود God of War ی باشتر نییە بۆ نمونە لایەنی میوزیک لایەنی gameplay بەڵام بەگشتی وەکو package ێک لە هەمویان ناوازەترا کرد هەمووی کۆکەیتەوە بەو شێوازە عاشقی Ghost of Tsushima و میوزیک و gameplay ەکەی و چیرۆکەشی. So لەم هەفتەیە تەمەنی بۆ 5 ساڵ و بە یادی لە یادی 5 ساڵەش دەتوانانی لەسەر هەژماری PSN ەکەی خۆت یاخود پلەیستەیشنەکەی خۆت چەند ئاڤتارێک بە خۆڕایی وەربگری کە پلەیستەیشن بە خۆڕایی دەداتە gamer ان. جەماعەت Sucker Punch ی لەم هەفتەیە چەند خۆشەویستێکیان بەرامبەر زنجیریاری Infamous بڵاو کردەوە و دەڵێن کەوا زۆر حەز دەکەن دووبارە کار لەسەر یاریەکە بکەن بەڵام ئێستا خۆیان خەریکی یاری Ghost of Yotei ن و دەڵێن بە تایبەتیش حەز دەکەن هەر سێ یاری بە شێوەی trilogy بخەنە سەر hardware ی نوێ بە تایبەتیش پلەیستەیشن 5 و پلەیستەیشن 5 Pro دەیانەوێت بڵاوی بکەنەوە یاخود کاری لەسەر بکەن بەڵام دەڵێ تێدەگەین کەوا تەواوی ستودیۆکەمان خەریکی Ghost of Yotei ە واتە بە شێوەیەکی ناڕاستەوخۆ دەڵێ لەوانەیە لە دوای بڵاوبوونەوەی Ghost of Yotei بە شێوەیەکی remaster کراویش بێ هەر سێ یاری Infamous بخەنە سەر پلەیستەیشن 5 کە زۆر زۆر دڵخۆشم لەبەر چی؟ لەبەرەوەی Infamous ئەگەر نەتکردووە یەکێ بوو لە یاریە هەر ناوازەکانی پلەیستەیشن 3 و وەرا پلەیستەیشن چواریش بە تایبەتی Second Son یەکێکە لە یاریە هەرە هەرە نازدارەکان پێشوازێکی زۆر زۆر باشی لێکراوە. EA بە فەرمی یاری FC 26 ئاشکرا کرد و دەتوانم بڵێم گەورەترین گۆڕانکاری ئەمجارە کردبیان لەسەر feedback ی gamer انە لەبەرەوەی لە FC 25 بە شێوەیەکی باش نەفرۆشە بۆ ئەوەی EA دڵی خاوەن پشکەکان و وەروا gamer انی خۆشی ڕازی بکە focus یان زیاتر لەسەر دەستکاریکردنی ئەو gameplay انەیە کەوا gamer ان لە مێژە داوای دەکەن تەنانەت تەواوی reveal trailer ەکەی کە cover ەکەی بێگومان زڵاتانە تەواوی reveal trailer ەکەی کە بڵاویان کردەوە هەم gameplay تێدا و هەم ئەو comment انەی تێدایە کەوا خەڵکی لە مێژە داوای دەکەن دەستکاری هەندێک شت هەیە بیکەن بە تایبەتیش لە بابەتی gameplay بە شێوەی tackle ە مڕاوەغەیە دیفاع گۆڵچیە جوڵانی گۆڵچیە زیاتر بە شێوەیەکی دیکە یعنی گۆڵچی زیاتر تحکمی پێ بکرێ وەرا جوڵە و ئەنەمەیشنی هەندێک یاریزانە زیاتر بەڕاستی بچێ وەروە بەگشتیش gamer ان لە comment ی زۆر داوایان لە EA کردووە کەوا یاریەکە خێراتر بکەن و پێدەچێت EA وەڵامی زۆربەی ئەو شتانەی داوەتەوە دەڵێن یاریەکەمان زۆر زۆر خێراتر. کردووە. هەروەها دەڵێ گەورەترین گۆڕانکاریشمان لەسەر mode ی career mode کردووە کە هەموو ساڵێ قسەی دەکەن، بەڵام بزانین ئەو ساڵ بەڕاستی career mode یان چەند دەستکاری کردووە. و یەی ئەو trailer ی کە بڵاوی کردەوە پێشوازێکی زۆر زۆر باشی لێکرا، هەم ژمارەی ڵایکی زۆر زۆر بەرزە و هەم comment ەکانیش بە تایبەتی ینی ئەو comment انەی کەوا مەسەلەن gamer داوایان کردو و EA گوێ گرتو و دەستکاری کردووە زۆر زۆر positive ە. تەنانەتان بڵێم یەکەم یاری EAFC، یەکەم یاری EA یاخود فیفایە یاخود FC جا هەردوو ناو بەکاربێنم، ماوەی چەندین ساڵ لەم بینەوە بە شێوازە positive ە لە ئۆنلاین پێشوازی لێکرابی. و EA بە فەرمی ڕاگەیاند کەوا لە مانگی حەڤەتە لەم مانگە gameplay زیاتر لەسەر gameplay archetypes وەرا clubs بڵاو دەکەنەوە و لە مانگی هەشتیش gameplay زیاتری career و Ultimate Team بڵاو دەکەنەوە. ئەوانە بەشەی deep dive دەبێ، 5 خولەک 5 خولەک 6 خولەکی دەبێ، تەواوی میکانیکە نوێیەکان و gameplay گۆڕاوەکان پیشان دەدەن لە ڕێگەی دوو ڤیدیۆی جیاواز. کاتە چاوەڕوانین لە مانگی هەفت واتە لەو مانگە، بەڵام نازانم کاتەکەی جارێ کێیە، بەڵام لە مانگی هەفت و لە مانگی هەشت دوو دانە ڤیدیۆی دیکە دەبینین، deep dive دەبینین لەسەر تەواوی شتەکانی کە لەلاو EAFC گۆڕانکاری بەسەردا هاتووە. کەڤەر یاریەکەش بە شێوەی Ultimate ئاشکرا کراوە کەوا زڵاتان ئیبراهیمۆڤیچە کە وێنەیە بەناوبانکی خۆیان دووبارە کردوێتەوە لە ناو ژوورەکەی دانیشتووە، لە background ی ڕۆناڵدۆ هەیە، کتێبی ڕۆناڵدۆ دەخوێنێت و ڕۆناڵدۆی ئەفسانە. بەڵام وەکو cover ی ڕئیسی یاریەکەی هێشتا نازانم یاخوددار ئاشکراکرێ، بەڵام من نەزانم cover ی ڕئیسی یاریەکەش تاوەکو ئێستا دیار نییە کەوا چێ. Ubisoft بە فەرمی ڕایگەیاند کەوا یاری Ghost Recon ی نوێ کامری کەسی یەکەمە و ئێستا لە بەرەمێنانە، بەڵام هیچ زانیاریی نەداین کە کەی بڵاو دەکرێتەوە یاخود باس چ دەکە یاخود چۆنە و چۆن نییە. لە مقابلەیەکی لە بۆ خاوەن بەڵێندەرەکان و خاوەن پشکەکان Ubisoft، سەرۆکی Ubisoft ی بە فەرمی ڕایگەیاندکەوە یاری Ghost Recon Recon Ghost Recon بە ستایلێکی جیاواز دروستی دەکەن و ئەم جارە لە جیاتی کامری کەسی سێمی تەقەکەری هاوشێوەی Ghost Recon Wildlands و Breakpoint، ئەوجارە دەگەڕێنەوە سەر کامری کەسی یەکەم کە دەیانەوێت یەکێ بێت لە یاریە هەر هەرە پێشکەوتوەکان لە ڕووی gameplay و گرافیک و هەندێک میکانیکەوە کە دەیانەوێت دروستی بکەن وەشتانە. بەس دەڵێ ئەوجارە دەبتە first person و زیاتر دەیانەوێ mode ی live و ئەو شتانەی تێ بکەن کە بەدڵم نییە زۆر، چونکە Ghost Recon Wildlands و Wildlands بە تایبەتی کە زۆرمان بەدڵمانەوە کۆنەکانیش Breakpoint ەکانی Ghost Recon ە کۆنەکانیش mode ی offline ەکەی زۆر زۆر خۆشە، ئۆنلاینەکەی نازانم. بەس مهم هیوادارم ئەو یاریە وەکو Assassin's Creed Shadows بێ کە هەرچەندە ڕەخنەمان زۆرە لە Assassin's Creed Shadows، بەڵام یەکێکە لە Assassin ە ناوازەکان، بە تایبەت یاریە نوێیەکانی Ubisoft ی یاریی زۆر زۆر polish ە، واتە کەمترین کێشەی تەکنیکی هیوادارم ئەم یاریە نوێیەکەی Ghost Recon یش بەم شێوازە بێت. هەر قسەکردن لەسەر Assassin ە نوێیەکان، سەرۆکی کۆمپانیای Ubisoft گیلمۆت لەم هەفتەیە بە فەرمی ڕایگەیاند یاخود لە نامەیەک بۆ gamer انی Ubisoft ی ڕاگەیاند کەوا دەزانین کەوا لە مێژە حەز دەکەن یاری کۆنەکانی Assassin دووبارە بکەنەوە، بە تایبەتی ئەو یاریانەی کەوا لەسەر hardware ی نوێ بەردەست نین. دەڵێ چاوەڕوانی remake ی نوێ بن، remaster و remake ی نوێ بن ئاشکرایان بکەین. ئەوە لە کاتێکدایە کەوا دەنگۆی یەکجار زۆر هەیە بەم زوانە یاخود هەر لەم ساڵ لە مانگی هەشت بۆ مانگی 11، مانگی هەشت بۆ مانگی دەتوانم بڵێم نا مانگی 9 بۆ مانگی 12، دەنگۆیەکان وایە لە مانگی 9 بۆ مانگی 12 Ubisoft Assassin's Creed Black Flag remake کاتەوە یاخود ئاشکرای بکات کەی بڵاو دەکرێتەوە یاخود لەوانەش هەر ئەمساڵ بڵاو بکرێتەوە. لەگەڵ ئەوەش پێدەچێتەوە گیلمۆت دەڵێ یاریەکانی پێشووی Assassin یش ئەوانەی کە ئێستا لە لەسەر پلاتفۆرمە نوێیەکان بەردەستنی دووبارە بڵاویان بکەنەوە بە شێوە remake یاخود remaster کراو کە من بەدڵمە، لەبەرەوەی بەشی یەکەمی Assassin سەرسە Xbox لە ڕێگەی backward compatibility بەردەستە، بەڵام لەسەر PlayStation 5 بۆ منە بەردەست نییە. مثلا من بۆ منە یا Assassin's Creed 3 پێمای بەردەستە، بەڵام یەک و دوو بە شێوازێکی نوێ بەردەست نییە کەوا gamer ان هەم بە گرافیک نوێ بیکەن و هەم بە تۆزە gameplay یان پاکتر کرابیتەوە بەردەست بێ. ئینشاءاللە چاوەڕوانم، زۆر زۆر حەز دەکەم دووبارە بچمەوە ناو یاری Assassin ە کۆنەکان، لەگەڵ ئەوەش بێگومان Assassin ی نوێش هەر لە بەرەمێنان دەبێت. Netflix لەگەڵ Ubisoft ی ڕێککەوتووە زنجیرەی تەلەڤزیۆنی Assassin's Creed دروست دەکەن، بەڵام هێشتا نازانین کەوا بە شێوەی ئەنیمەیشنە یاخود live action ە یاخود کە ینی ئەکتەر ڕاستەقینە بەشدارە. دەڵێ It's about power، دەربارەی هێزە، violence توندوتیژیە، سێکس یاخود سێکس لەگەڵ greed واتە تەماحکاری. ئەوە tagline ی یاخود چۆن دەڵێ ئەو شتانەیە کە لە لەو Assassin ەی زۆر زۆر چاوەڕوانی دەکەن و دەیبینین. Okay. چاوەڕوانم لەبەرەوەی نێتفلێکس لەگەڵ سایبەر جەماعەتی CD Projekt ی زنجیرێکی anime ی شازی Cyberpunk یان دروست کرد Edgerunners زۆر زۆر ناوازە بوو. Devil May Cry ەکەم نەبینیوە بەڵام پێشوازەکان لی زۆر زۆر باشە هیوادارم ئەمەشیان بە هەمان شێوە ناوازە بێ. Call of Duty 2027 یاخود ساڵی داهاتوو هەندێک زانیاری نوێ لەسەر ئاشکرا کرا و دەزانین ئێستا لەلایەن Sledgehammer Games دروست دەکرێ و بەشی دووەمی Advanced Warfare نابێ بەڵام یاخود تەواوکەری Advanced Warfare نابێ کە پێشتر دەمان وت یاریەکە لەوانەیە باسی خەیاڵی بکە یاخود داهاتوێکی زۆر دوور بکە دەڵێ باسی سەردەمی ئێستا دەکا بەڵام بە هەندێک تەکنەلۆژیای نوێ jetpack ی تێدا نابێ بەڵام movement جوڵەی یاریزانەکان focus ێکی گەورە دەبێت لەسەری وەروە تاوەکو ئێستاش کە ئێستا دروستی دەکەن تاوەکو ئێستا زۆمبیەکان پلانیان نییە کارەسە زۆمبیەکان بکەن و دەیانەوێ ببێتە زنجیرەیەکی نوێ لە ناو Call of Duty یاخود sub franchise واتە franchise ە بەڵام sub franchise ە واتە لەناو Call of Duty ە بەڵام زنجیرەیەکی نوێ دەست پێ دەکات لەوانە ناوێکی نوێی هەبێ شتێکی نوێی هەبێ بۆ ساڵ 2027 هێشتا نازانین بەڵام تەنیا ئەوەندە زانیارەی لەسەر دەزانین. یاری Cyberpunk ی 2077 update ی 2.3 لەبۆ بەردەست خرا و بەشێکی زۆری گۆڕانکاری لەسەر سیستمی ئۆتۆمبیل و تاکسی و جوڵەی هەندێک کارکتەر و واندا کێشەیەکی عیلاج کردی وەروە update ی نوێشی لە بۆ version ی FSR ەکەی بڵاو کردەوە بە ناوی 3.1 کەوا وا دەکا game چۆن دەڵێ quality یاریەکە بەرزتر ببێتەوە لە update ێک لە بۆ game ەکەی بەردەست پاش patch ێکە بەردەستە لە بەناوی 3.2 2.3 عفوا دەتوان download ی بکەن لەسەر PC PlayStation Xbox کە زۆربەی کێشەکان یاریەکە چارەسەر دەکە و کێشانی کە ماوە وەروە mode ی auto drive یش بەردەست دەخە واتە دەتوانین ئۆتۆمبیلەکە دانیشی شوێنێک تهدید بکەیت و دوگمەی auto drive دابگری خۆی ئۆتۆمبیلەکە دەڕوا و جۆرە تاکسێکی نوێش زیاد کراوە لەگەڵ چەندین حرکاتی دیکە و ئەو شتانە کە مەجای هەمووی باس بکەم بەڵام مهم update کراوەتەوە ئێستا دەتوانن ئەو update ە نوێیانە لە بۆ خۆتان تاقی بکەنەوە. بەپێی دەنگۆیەکی نوێ ستودیۆی FromSoftware یاریی دیکەشیان لە بەرەمێنانە جگە لەو یاریانێک ئێستا دروستی دەکەن کە لەوانەیە ساڵ داهاتوو بڵاو بکرێتەوە ئەو دەنگۆیەکەیە. بەڵام ئایا ساڵ داهاتوو Ubisoft یاریی دیکە جگە لەو یاری کە لە بۆ Nintendo Switch ی دروستی دەکە بڵاوی دەکەن هێشتا نازانین. Ubisoft یاخود FromSoftware خاوەنی زنجیرەی Elden Ring و Demon's Souls و Dark Souls و ئەوانەنە لەگەڵ Armored Core ی باوەڕ ناکەم Armored Core ی نوێ بێ باوەڕ ناکەم Elden Ring ی دوو بێ باوەڕ ناکەم Dark Souls بێ. Maybe لەوانەیە بە ئەگەرێکی زۆرەوە Demon's Souls بی لە بۆ PC یاخود یاری کۆن یاریە یارە کۆنەکانی خۆیان بچنە Bloodborne ە بێتە سەر PlayStation 5 update PlayStation 5 لە بۆ بێ بێتە PC. حەز دەکەم یەک لەو یاریان دەبێت نەکو یاریێکی تەواو نوێ بەڵام بابزانین چ ڕوودەدا. لە دوای 12 ساڵ لە بڵاوبوونەوەی یاری GTA 5 لە کۆتاییدا هاتە سەر سعودیە لە سعودیە ئێستا بەردەستە بەڵام یاریەکە بۆ سەروی 21 ساڵانە نەوەکو 13 ساڵان نەوەکو 18 ساڵان وەکو هەندێک وڵات. Okay سعودیە بە تەواوەتی وا خەریکە تەواوەتی دەکرێتەوە ئامادەکاریی گەورە شا و ئەروان لە هەفتەی ڕابردووش بە فەرمی ئاشکرا کەوا GTA 6 لە ناو account ی PlayStation ی سعودیش دەبیندرێ دەتوانانی wishlist ی بکەی واتە GTA 6 کە بڵاو دەکرێتەوە ڕاستەخۆ لە سعودیاش بەردەست دەبێ. هەروەها بێمە سەر سوپەرمانی سوپەرمانیش لە بۆ یاری Fortnite یەک دوو هەفتەی زیاد کراوە gamer ان گلەیەکی زۆریان لە ستودیۆی Fortnite یاخود لە کۆمپانی Epic Games ێکەوە دەڵێن سوپەرمان زۆر OP یە کە زۆر زۆر بەقوەتە ئەو کەسێک دەبێت سوپەرمان بەڕاستی شەڕی لەگەڵ ناکرێ فڕینەکەی زۆر زۆر سەرنجا کێشە یاخود زۆر زۆر بەقوەتە لێزەرەکەی چاوی وەکو ئەسلی حەز زۆر زۆر بەقوەتە. Fortnite ی ناکەم تێناگەم مەسەلە چییە چێ دەیکە چییە مەسەلە؟ زۆر زۆر قورسە یاخود نا لە comment بۆچونی خۆتان بنووسن. بێمە سەر هەواڵەکانی Xbox و سەرتاش بە Fallout ی 5 دەست پێ دەکەم. ئێستا ڕووناکی سەوز بۆ بەرەمێنانی یاری Fallout ی 5 هەڵکرا کە زۆر زۆر تاخیرە بەڕاستی ینی Starfield چەند ساڵێکە بڵاو کرێتەوە پێم سەیرەکەوە Microsoft بە تایبەتیش سەرکەوتنە گەورەکەی زنجیرەی Fallout لە سەر ئەمازۆن پێم سەیرە Microsoft وا تاخیر بوو لە بەرەمێنانی بەشی پێنجەمی Fallout کە gamer ێک زیاد زۆر داوای دەکات. هەرچەندە ستودیۆی هەرچەندە کۆمپانیا و ستودیۆی Bethesda خەریکی یاری Elder Scrolls ی شەشن کە 10 ساڵ زیاترە teaser ەکەیان بڵاو کردەوە دەزانم خەریکی بینە بەڵام لەوانەشە لە دوای Elder Scrolls ی یاخود دوو یاری لێک کاتدا دروستی بکەن چونکە Bethesda کۆمپانیاکی گەلە گەلە گەورە زەبەلاحە یانی دەتوانێت دوو یاری سێ یاری لێک کاتدا بەرهەم بێنێ بەڵام focus ی کاملیان پێم وابێ ئێستا حالیان وەکو ئێستا لەسەر DLC ەکەی Starfield ماوە لەگەڵ هەندێک کاریشان لەسەر. لەوانەیە بە تەواوەتی هاتنە full production یاخود new production نازانم بزەبت لەسەر Elder Scrolls ی شەشە. بەڵام ڕووناکی سەوز بۆ Fallout ی پێزێدراوە باوەڕناکەم تاوەکو 6 بۆ 7 ساڵی دیکەش ئەو یاریە ببین ئەگەر تازە ئەگەر بێت ئەو راپۆرتەی مایکرۆسۆفت ڕاست بێ کەوا تازە ڕووناکی سەوزیان بۆ Fallout ی پێنج لێداوە. وەروە بۆ فەرمی یاری Forza Horizon 5 لە ماوەی یەک مانگی بڵاوبوونەوەی لەسەر PlayStation 5 زیاتر لە 2 میلیۆن کۆپی لێ فرۆشراوە کە سەرکەوتنێکی زۆر گەورەیە بۆ زنجیرەی Forza و سەرکەوتنێکی گەورەشە لە بۆ ستودیۆکانی Xbox کەوا بە مایکرۆسۆفتی برێم برام وازمان لێ بینێ کارمەندمان لێ دەرمەکە ببینە یاریەکانمان چەند لە دەفرۆشێ بەتابەتی لە بۆ gamer انی PlayStation کەوا gamer انی PlayStation یاری زۆر دەکڕن وەکو Xbox نییە Xbox کڕین یاری کەمترە زیاتر Game Pass بەکاردێن لەسەر PlayStation یش یاری کڕین کەمتر بووەتەوە بەڵام عادەتەن یاری لێ زیاتر دەکردرێت لەبەرەوەی یاری گەورەکانی PlayStation ڕۆژێکم ناتە سەر بەسەر PlayStation Plus ی وەروە لەو دەرکردنە گەورەکەی کە لە سەرای ئەم مانگە ڕوویدا ئەساندێک زانیاری نوێمان هەیە 200 کارمەندی کۆمپانیای King کە دروستکەرانی زنجیرە یاری Candy Crush ینە لە کۆمپانیا دەرکراینە کە 200 کارمەند یەکجار یەکجار زۆرە بەڕاستی 200 کارمەند دەرکراون کە یاریەکەکەەوە ملیۆنان و ملیاران دلار لە بۆ مایکرۆسۆفت کۆ دەکاتەوە کاتە مەسەلەکە پارە نییە مەسەلەکە ئەوەیە دەیانوێ focus ی خۆیان لەسەر هەندێک شت لادەن بیخەنە سەر هەندێک شت. بێگومان بابەتەکە پارەیە بەس مەبەستی من ئەوەیە کەوا مایکرۆسۆفت ئەو پارەیە لە شتێکە خەرجکە ئەویش بێگومان دروستکردنی دامەزراوەی ژیری دەستکردی زەبەلاحە بۆ ئەوەی ڕکابەری ئەپڵ و گوگڵ و OpenAI پێ بکات چونکە پێمان بێ ڕێککەوتنەکان لەگەڵ OpenAI خەریکە لە ناو دەچێ بەوەی دەستکاری کرد دەست تێوەردانی هەندێک کۆمپانیای دیکەی وەکو ئەپڵە گوگڵە دایانە پشتی زیاتر لە کۆمپانیای OpenAI بکەن. خۆشەویستانم ئەوەش بەرنامەی پرۆگرامی 01 ژیری بوو هیوادارم بەرنامە و پرۆگرامتان بەدڵ بی تکا دەکەم دگمەی like subscribe لەبیر نەکەن ستودیۆیەکەم ببورن زۆر زۆر ناڕێک و ناشیرنە بەڵام ئیشاڵە بۆ هەفتەکانی داهاتوو ستودیۆیەکی زۆر جوانی دروست دەکەم و ئێرەش دەکەمە setup ی gaming و شتانە و کورسی تەرتیبات و قەنەفۆشتیات نێم ئیشاڵە زۆر زۆر جوانەی بەڵام چاوەڕێی پارەی مە تۆزێ پارە بێتەوە دەستم شتەکان جوانتر بکەم و شتی جوانتریش دادنەم ئیشاڵە و بێگومان من لەوەی ڤیدیۆی زۆر جوانتریش لێرە دەبینن چاوتان ماچ دەکەم تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.